پێشمەرگە بەرگریکاری خاک و نیشتیمان و کەرامەتی خەڵکی کوردستانە. بەو پێی هەر پێشمەرگەیەک ڕۆڵەکانی بۆ پەروەردەکردن ڕادەستی مامۆستا کردووە، بۆیە لە پێشمەرگە قارەمانەکان دەپرسین ئاخۆ ئەوان هەڵوێست و پەیامیان بۆ مامۆستایان چییە لە کاتێکدا بەهۆی دواکەوتنی موچە دەیانەوێ هەڵوێستی تونتر وەربگرن. من وەکو خۆم پێنج تەلەبم هەیە لە مەکتەبە. ئامانەتیە بەدەست مامۆستاوە، من خۆم لە جەبهەم. باوەڕم پێ بکەن لەمانەکە لە چوار پێنج شەو بتوانین بچینەوە ناو ماڵ و مناڵی خۆمان. شەو و ڕۆژ لە ناو سەنگەرین وعدمانداوە بە مامۆستا، وعدمانداوە بە کوردستان کە بە خوێن بیپارێزین. ئێمە لێرەوە ڕووی دەمیانەکەینێ ئەڵێن مامۆستایانی بەڕێز چۆن لە ڕابردوو ئێمەتان پەروەردە کرد بە ڕۆحی نەتەوەیی و بە ڕۆحی گیان بازی و بە ڕۆحی نیشتیمان پەروەری، ئێستاش ئێمە لێرە لە ڕابردوو چیتان پێوتین بەکردار ئەیکەین، بووینەتە قەڵغان بۆ پاراستنی ئەزمموی هەرێمی کوردستان و خاک و نیشتیمان و مامۆستایانی بەڕێز و هەموو چین و توێژەکان و منداڵەکانمان. ئێستا من بۆ خۆم دوو منداڵم قوتابیە، هەرێک لەم بە ڕێزانش هەمووی منداڵی قوتابیە. ئێمە ئامانەتی دەستی ئەوانمان کردو لەبەرو لە دوای خۆمان دیسان مێژوو خۆی دووبارە بکاتەوە، ئەوان پەروەردەیان بکەن بۆ ڕۆحەتی کە ئێمەیان لەسەر پەروەردە کرد. تکایان لێ ئەەکەم لێرەوە ئەڵێم بە ڕەچاوکردنی بارودۆخی ژیان و گوزەرانی ئەوان و ئێمە و هەموو چین و توێژەکان دان بەخۆیانە بگرن. وڵای ئمە هەلوێستمان ئەوەی ئمە ئەوان دەپارێزی، ئەگەر ئێمە نبین لە سنگەرەکانی پێشەوە نبین ئەوان ناتوان دەست بە تەلەبەکانی ئێمە بڵن و ناشتوان داوای موچەر لە حکوومەتی هەرمی کوردستان بکەن. ئێمە ئەوان دەپارێزین، داواش لەوان دەکەن کە قوتابەکانمان بۆ پێ بگەین و نەوەی دواڕۆژی ئەم میلەتەن قوتابەکانی ئێمەش ئەبێ ئەو بێت قەڵام. ئێمە بە چەک پارێزگاری بکەین لە وڵاتە ئێستا مناڵەکان بەجێش و تەسمینی مامۆستامان کردووە. ئەگەر مامۆستاکان وازی هەبێن ئەوان ڕوو لە چۆ بکەن؟ ئەنی نابیت نەنیاوان مامۆستاکان واز لێبینی نانیێمەژی ئەنوکە چار مداڵم لە مەکتەبیە، چار مداڵاژی پێشمەرگەمەوە تەقریبم چەند ڕۆژە ساتە 15 ڕۆژە لە دەوامی مە خوا قەبی ناکەنی مامۆستاکان یەکسەر لە بۆ مووچەینانی یەکسەر بلێن وڵا داوام ناکەین ئەوان باسی خەبەر تشتێکە و مشک و مامۆستاکان شوێ لێ پاڵ دەدەنەوە شوێ تێر دەنوون مەعاشی بڵە مەعاش تاخیر ماگە چ نییە؟ ئەژامەژی سێ ماگە جارێک مەعاش وەردەگرین، ئەمە حەق قاوێنیژ لە پێش شەڕینەوە هەموو ئامادەینەوە پێشمەرگە حەس ئێوارینانی هەتا سبیانی هوتۆ لە پێشەوە سیلاحی دنای چاو لە ئەوە بیتن کابزانە دژمن کەنگی دێ کەنگی نایەتەن. ئەنی چ معقولیە ئێوانە خۆ بلند ئەمە دەکەین مزارە و نازام چوو ئەوان چۆن توانیان ئێمە پەروەردە بکەن لە ڕابردوو کە خۆشەویستیمان هەبێ بۆ خاک، لەسەر خاک و نیشتیمانی خۆمان جانمان فیداکەین، قوربانی بدەین، ئاواش داوایان لەکەین کە ئێستا کاتی بایکۆتکردنی خوێندن نییە. سلااو ڕێزەوە احترەممان هەیە بۆ گشت مامۆستایان و چاویان ماچەکەین و دەستیان ماچەکەین، چونکە ئامانەتی ئەو مناڵای مەدامەتە دەست ئەوان و تۆز سەبر و تەحملیان هەبی هەموو شتێک بەرەو باشە ئاچێ و چۆن و لە بەرەکانی جەنگەیمە تەحملمان کردووە و وا سنگمان بەرەو پێشەوەین کردووە ئامادین بۆ هەموو ئەگەرێکی و ئیشەله لەوەز ئاکە بەرەو باشە بێ و چاوی مامۆستاکان ماچەکەم تۆزە خۆ ڕاگربن و قو پەیامی من یەکەم ئەوە ئەمە پێشمەرگەکان شەش مانگە لەبەر باران بن لەبەر چی بن بەرسنگی ئەو دژمنانە دەگرن کو مامۆستایەکان فێری مناڵمان بکەن لە قوتابخانە. ئەوە مانگەکە دو مانگە مشکلە نیە، وڵا ئێمە دو مانگە مەعاشمان نەوەرگرتە. وڵا مناڵێک مەساڵە بخوێندنە، ئامانەتی مامۆستایانم کردووە بۆ خۆم شەو ڕۆژ لە بەو بارانەمە تا تەقسیریمان نەکردووە، دیفاع لەوانش دەکەین، لە خاک وەتەنەکەی خۆمان دەکەین. نابێ مامۆستایانیش بەڕاستی ئەو موقیفەیان هەبێ بەرامبەری ئەو حکومەتی خۆشمان، حکومەتی خۆمان تەقسیری نەکردووە ساڵانی پێشان، هەتا ئێستاکەن ڕۆژێک لە ڕۆژان مەعاش تاخیر نەبووە. ئەو ڕۆکەنێ ئەو ساڵەکەنێ دیا تاخیر بۆ دیارە نییە. ئەم لە پێشمەرگەینە لە سۆتر داینە وەک برا خۆشک خێزۆن عایلا ئێمەش ئۆمانەتی ئەوانات کردووە هەکەر ئەو نەچنە دۆم ئەە زۆڕێدمەژی نەشن ژۆنۆخ ڕێوە بن ئەم وێرە خزمەتەوە بکەین ئەوژی بلۆ بچێک هۆری کۆری بن موچەی نەکەنە چه ئۆستەنگ ڕێکۆ خدا بەڕێستان چەند منداڵتان لەبەر خوێندنە؟ بۆرکە من چۆرێتین و هیویش مامۆستاوە بکەین، ینی ئەوە تشتی بۆ پێشاندانە نەکەن، چونکو بۆ بەرژەوەندی و کوردستانی و بۆشنی نادەکەی بۆ دژمنیژی مەهێتن. هەلوێستی وا بنوێنێ بەرامبەر ئەو تەلەبانەی بەرامبەر مناڵی ئەو پێشمەرگانە نەچنە پۆلەکان و خوێن دەرس بە
منالی پیشمرگ قهرمانه کانو خلقی کردستان نلن اوه شکستگی گوره بو ام کردستان و بو دلی دجمنانش خوش اکاو جا ایم امروی لبرکانی جنگین هاتوین دفاع لشرف و ناموسی خمام کنینی ملت کمان لخاک کمان و هر وحال انفال و کیمیا باران و شونخونی چشین ایم اش وکو ماموستان هر معاش ماننی استا ایم حالین خوب سی مانگا معاش مر نگردو شتیکی زور طبیعی اما سختی اگه بسرش کردستان هاتو ایم ابی حول بدین ام سختی تواب کن نک ببین بخو خوری یک تری جا ما رزم و ماموستانه دوان لیکم اوان ایم استا لجبکانین من دالکان من داوت دستوانو که تربیت یان بدن که پرورده یان کن که اراده یان پی ببخشن پرورده یان کن بو نوی کی دوای ایما اگر ام سوتری بردین ما مستاج به موچهی دی خوراگریت دو که بیت لحولیری بی سلیمانی بیتن اگر ما سوتر بردو او دی خوراگرن اف پیام بسیار بلاو جاب دن و بو پیشمرگی همجی هر وکی و بی راتبینو بی معاشینو و هم خزمتت کن بلاو جی ارکی خور را گینن اوی پیشمرگ قهرمانکان خواستیان بو او بو که مامستایان رولکان که آمانتی اوانه بردوان بن لپرورده کردن یان چون که پیشمرگکان بخوینی خوین بلینیان داوه او خاکی که آمانتی تیان پارزگاری لیب کن و رولکانیشیان لسر دستی مامستا وقت چون را بردو پرورده یان کردون بردوامی پیبدن ربین مزید کانالی آسمانی زاگروز سنگرکانی پیشوی گوندی حسن شام محوری خازر